دە کوڕم بلورەکەی تری بۆ دانێ ئەوەی ئم ئێوارەیە کڕیم. کورە دایەوە هەر زوو شکا هیچ بلو چراکەی کە ناڵێیت. با. ئێ دە زوو شکا دە چی بکەم ئای. دە لێی گەڕێ کوڕم تا چراکەشت نەشکانوە. دایە. ئا. کام چرا ئەڵێی؟ کوڕە چراکەمان. کورە ئەوە پێش بلورەکە شکا. سەرێ لە قوڕنەی بۆ من باش یەعنی ئیمشەو بە تاریکی دانیشین؟ ئەرە وەڵڵا وەی باوکە ڕۆ باوکە ڕۆ شتێکی کە شکا نازانم چیە چاوم لێ نیە. کامەران. ئا. ئەی ئەو خوڕە خوڕەی ئاوە چیە جوانە داگێزە گوم نەبووە؟ هیچ نیە تۆ تەفاوەتە ئین تاوەکەوە هیچ نایە جیان دەبژێ تەتەڵایەکە ئا زانی چی بوو تەوافەکە بنەکەی بە دەستمەوە هات و قرتا ئەو میسلە زەردەکەی کە پێوەیەتی. خوا من بکوژێ دە دانیشە لە شوێنی خۆو دانیشە مەجوڵێ تا تیکترێ لەو شکانوە. چاوم نابینێ ئا باوکە ڕۆ ئەو سلاحێ مەلێ دانا سلاحەکە شکا. ئای شتێکی کەس بوو شکا بەخوا ئەوە تۆ ئەو شتانە بۆ لەسەر شتێکتان داناوە تەباخی خاسە دایە. بە چیم داناوە؟ نازانم چی داناوە. ئا ئەوە کەوتە خوارەوە ئەوەش بە. دە دانیشە ئیتر. جاو نابینێ شقارتێک بۆ شقارتێک دەگەڕێم بیەخەم. سەلامەت بێ خەوم نییە و ئەو ناوەش هەمووی وردە شووشەیە لە کوێ بخەوم؟ بڕۆ لە شوێنی خۆتا بخەوە. تۆش لە شوێنی خۆتا بە پێوە ڕاوەستە تا خەوت لێکەوێ. کامەران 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 دە هەستە کوڕم لە سەعات حەوتە من تۆ بانەکەم ئەو سەعات هەشتە کامەران گیان دە هەستە هەستە کاکە ئەی ڕۆ تخوا چاوت لێ بێت تخوا ئەو خەوتنی بەشەرە کامەران دە هەستە. نەبرام بەخێر بێ خۆ پیرۆزە پیرۆزە ئا باوکە ڕۆ باوکە ڕۆ دایە لە فەڵەوە پورە نزمی حەیامە نەما ئا بەتری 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 جا متڵەغازە بەرە خوارەوە بەتری سارا بەتری بڵێ متڵەغازە متڵەغازە بەرێتە خوارەوە پیرۆزەیە خۆ بەخێر بێ. کامەران کامەران هەستە کوڕم پیرۆزە پیرۆزە چی هەستە کوڕم. ئەو چییە ئەو چییەوە؟ ئەوە چییە کوڕم پیرۆزە پیرۆزەیە لە چییە؟ خۆزگە دەها خەبەرێ نەکردمایەتەوە ئا لەو خەوە خۆشەو کردم لەگەڵ ژیانا بووم لە ئوتێلەکە شاگردەکان هاتن پیرۆزباییان لێ کردم بەڵام دایە پورە نەزمی کردبووی بە یەک هەرا لە خەوەکەمان لەسەر لەفە بەری نەکەوتبوو خەریک بوو حەیایە بردی تر باش بۆ چۆنێ بوو لەفەمان بۆ پەیا کرد و دەمکوت بوو خۆزگە دایە خەبەرت نەکردمایەتەوە لەگەڵ ژیانا بووم لە ئوتێلەکە و جەنابت خەبەرت کردبۆوە. دەک دایکە ڵاڵ بێ ڕۆڵە جا من چزانم تۆ خۆ بە ژیانەوە ئەبینی داخ چی بکەم بەقوربان داخە دە درەنگە لە سەعا حەوتەوە من تۆ خەبەرەکەمەوە سەعا هەشتە دە تۆ وا بکەی بەخوا دەرتەکەم. دایە گیان خەمە نەبێ دەرم ناکەن من لەوەتەی ئەو کەڵەشێرە بان نەماوە باوەڕ نەبێ خەبەرم نابێتەوە. کەڵەشێری چی؟ چی کەڵەشێری چی باوکم ئەڵێ لەو زیاتر کەڵەشێری تر هەیە؟ دە هەستە هەستە قسەی زل مەکە دەی هەستە درەنگە هەتا تۆ خۆت دەخۆن منیش خواردنەکە بۆ حازرەکەم درەنگە هەستە دەی. ئەبڕۆ خواردنەکە بۆ حازرکە وا منیش ئەمە خوارەوە تا لەو خەو خۆشەی کردم. دایە دایکە پیرەکەم مەرەکە ئەم جارە چی بوو؟ ئاوڕا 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 بچووە بوو بە بلینی سری ئاوڕا دەبڕۆ بەخوا خۆم دۆرکێکم داناوە لای مەختەرەکە و دەبڕۆ دەمچاو بکەم. دۆرکەی ئاوڕا ڕەسوولی وایە ئەو کارە چوار دەکەرایی بۆچی بەس بۆ مەسبەحەکەی بڵێ بزانێ دەمچاو بێت. ڕۆڵە ئەو ماڵە مەسئول نی. ئای خوایە گیان هەرە تاقە کوڕم هەیە بیپارێزی بۆم و مەحفوزی کەی. بەخوا بەس ژیان ببوایە بە حەڵاڵی لە شوێن و ماڵی حاڵی خۆیا دامەزرایە هیچم ناوێت. دایکە. بەڵێ بەقوربان. نان حازرە؟ حازرە کورسەکە بێنە وەرە دەی. ڕۆ کورسیە ڕۆڵە من تو تەرکی خۆ بێنە. خۆڵ تەرکی خۆڵ تۆپەی تێکەن. ئەمە چییە؟ ئێمە چی یعنی چی تۆ لەو شوشە قوتوو لەم باڵکۆنە؟ جا تو خوا تۆ پیاڵەی شوشە بەدەستمانەوە یەشت. شیش لە دوای تاڵە. ئەوەی من تاڵە دیش لەمەیە. ئەو دایە پرسیاری لێ کە تۆ سەختی مەڵاش و پێو ماوە کۆیە چۆنی خۆی چۆن؟ با تۆش پیر بێ خۆی. چی بم؟ با پیر بێ خۆ من. بۆ هەر پیر دیش لەمە. بیا بە کوڕم دەمێ نەسووتێ. ساکە. وەی. بەس پێم نەوتی ئازار لە خۆ بێ. تۆ کوی لێکە بەخاقە کوی لێکە. ئەوەی با ئاگر سوورە کردۆتەوە. خوا هەرەوە قسەیە. بە باوکە زۆر گەرمە. وەی باوکە ڕۆزانم سووتا. دایک لێ بمریەوە چی بوو؟ چاوە لێ بێ کوڕەکەم ئەوە سەعاتە شوشە بووە بە خۆی شکاکوو. خەمی شوشەکە لە خەمی من نییە لای سووتا. خوا ئەوە قسەیە چۆن خەمی تۆم نییە کوڕم کوڕە تۆم نییە لەم دنیایە عاجزم بۆ قوربانی سەرت. قوربانم دایە تۆ عاجز بە. ئەی پێوە. چییە وە؟ ئێستا ئاخر بۆ سەرێنی دەمێژەوە من دەستێ ماچەکەم بۆ سەری من ماچ بکە. تۆ هەر نەگبەتی هەستە هەستە. ئەڵێم منە بڵاوە خۆ بڕۆ. دەبڕۆ خوا. کاک ڕزگار. ها عابی وەرە بزانم چی دەوێت. مەرحەبایەکی لێ بێ کاک ڕزگار. ئەوە ئەڵێم کاک کامەران لەکوێ؟ چەند جارم پێوتی ئەم عادەتە سەرێکە. ئەمە چییە؟ کامەرانێ بۆ چییە؟ کامەران بۆ بە کاسپەر هەر کەس نایبینێ. بۆ چیتە قسە بکە؟ کاک ڕزگار لە تۆ بۆ پیوڕاوی. وەڵی خۆمن ئیشم پێ نییە بەڵام جەمالە فەنی لە بەیانیەوە سێ جار هەواڵی پرسیوە هەر خۆم لێ کردەوە بە کەڕی شەربەت و ناوێرم بڕۆم بەدایە. هەتیەتی بڕۆ دواوەمە چییە بۆ نی توپەچالێ سێریەم بۆ نە هی داچوو داچوو مرد و مرێ خوازانێ سەرە چێ پیاساکا و خۆمی لە قۆڵی ژیانی دەرگیرانیایەتی. ئای خۆزگەم بە خۆ کامەران ئەبێ زوو لە چ خەنەتێکاری. والله چاو دەرێنم و یکەم بە هێرکە تێگەی ئەبێ ئەوەشم بۆ ببژێری. مادەم وای لێهات هەری بە. دەستم بەرە تێکەڵاویەکەی بۆ تێناگەی کاکە لە قسەی من ئەو خۆی شانی یاوە لە شانی سەرخوا ڕووڕەشەکە هەتی و سڵکن من شانم ما لەشتەوە یا تۆ شانە یا لە شانم. تۆ وەرز بە من ئەو شتانە نازانم ئێستا ئەبم بۆ سەرا لێ ئیفادی خۆ بە. ناگرێ بە قوربانی ناوی دەمێ بم بەڕاستی ئامەیە پۆلیس نمونەی پۆلیسە چەند قیسمێ سەیریکە بەڕاستی نمونەی قانونی. ئەی چۆن هەرە بم بیبە تۆ چۆرە ئەو سەرا گێشە کردم بۆنی ڕێکخنە لێ دەی بە قسەی زیان نەکەی. ئەرێ کاکە تۆ بۆ باوەڕ بە من ناکەی جۆ بۆ قسەیەوە کریت. وەڵڵاهی خەتای ئەم بوو بەسەری خۆم هەر لە دوورەوە کە بینیم زانیم کەتنێکەکە من لە سایدی خۆمە ڕۆیشتم هاتمە سایدی ئەو بەر جەنابی ڕۆن ساید لەو بەرەوە وەکو شێتی شڵماش دیسانەوە هات وازی نێنا خۆی کێشا بە منەوە تەبەقەیەکەی لە دەست کەوتە خوارەوە کردی بە تووشی منەوە کاکە وەڵڵاهی من ئاگام لە خۆم بوو ئاگام لە پێشی خۆم بوو تۆ بۆ باوەڕ بە منەکەی هەتوێ چڵکن لە تۆ. وت چڵکن وەڵڵاهی خەتای تۆ بوو. خەتای من بوو کاکە ئەمەی ناوێ ئەمەی ناوێ با بیبەی با بیبەی. ئەرێ کاکە وەرە ئەمێرکەی ئەمێ ئەمەش کاوەسامە خەتای من بوو. ئەرە وەڵڵا خەتای ئەمەی ناوێ مادەم وای لێهات هەر ئەو بەم. بڕۆ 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 ئەوە ئەویشی شکاند. کامەران ئەوە چییە خێرە بۆ چ ژیرای چی بووە؟ کاکە گیان زانین چی بووە؟ ئەم برادەرە وەکو شێت خۆی کێشا بە مناو تەبەقی هێلکەی شکاوە. ئێستا گەڕی بارەترێن پێکە ئاڵێ بێ بۆم بژمێری دەوەرە ئەم کەرە لەو قوڕاوە دەرێنە تووشەرە بەمەوە زەحمەتە زەمەوە. چاو لێ کاکی پۆلیس دوو تەبەقی کرد بە تەبەقێک. کاکە گیان لەم شتانە نازانم هەر ئەیبەم. ئەرێ کاکە بۆ کوێ بەی تاوانی کردووە ئاخر پیاوی کوشتووە دزی کردووە چی کردووە فەقیرەیە؟ کاکە چۆن چی کردووە گەورەترین تاوانی کردووە ئەم هەتیوەی ڕەفیقت تێگەی وەکو پێم وتی دوو تەبەق هێلکەی شکانووە ئێستا ئەمانەی تێ یاخو بە جووتە بوو بین. جا تۆ عەلاقەت چیە بەسەرەوە ئەیناسی؟ ئەی چۆن ناناسم کاکە گیان لە مناڵیەوە ڕەفیق تەلەبەم بووە و دوای ئەوەش کوڕێکی زۆر بادەب و چاکە. ئێ ئێ ئێستا تێگەیشتم مادەم ڕەفیقە تەلەبەتە مەوزوعەکەی بۆ حەل کە. ئێ باشە کامەران پارەکەی چەنە بێرێ و ئەوە مەوزوعەکە حەل بوو. ئاسۆ گیان موشکیلەکەی من ئەوەیە پارەم لە بیر چووە پارەم هەڵنەگرتووە ئەڵێم با بەوە هەوی مۆزەفیەکەم با لەلا بێ تا پارە وەرەگرم تا مەعاش وەرەگرم بۆتان ئێنم کەچی ئەڵێن ناخوا هەوی مۆزەفی ئەمانە کاکە بەس بۆ فەقیر و هەژار ئازان و خۆیان کردووە بە شێر لێی ئەی جا کاشی منۆکەی مشکیلەیە بەسەر سەر و بەسەر چاو پارەکەی چەنە منە ئێ دە زۆر چاکە چاکە کەواتە سی دینارە منە ئا ئەمە سی دینار هەر مشکیلە سی دینار بێ ئەسڵ مشکیلە مەمنونم ئاسۆ جان من کە مەعاشم وەردە یەمەوە بە تۆ کورە خەیچیەکە تەواو دەبڕە خوا کاکە گیان مشکلەی ئێوە حەل بوو بەڵام من هەر ئەیبەم. ئەرێ کاکە پۆلیس وازی لێبێنە بۆ خاتری خوا ئێ کاکە ئەوە پارەکەی یا و حەقی منیە دەی تو واز لێبێنە کاکە گیان 22 ساڵە من پۆلیسم ئەی زابتەکەم ناڵێ کوا چالاکیەکە بە تۆ زانی چی ئەمەش حەقی تۆ پارە بە دەستی وەرناگرم ها کاکە ئەوەش بۆ خۆ مادەم وای لێ هات ناو بەم با بڕێن کامەران جان با بڕێن بڕۆ با بڕۆن ئێ ئاسۆ جان ئاسۆ جان پۆلیسە بۆ نەکەنە چی نازانم کاکە جان ئەرێ کاکە تۆ چی دەوێت هیچ کاکە چی چی ئێ دە چی دەوێت ئێمە دەبڕۆ کاکی پۆلیس کاکی پۆلیس فریام کەو کێ بابی بەم فەرموو کاک ڕزگار. ئەزانی کاک ڕزگار یێشتا کاک کامەران تا ئیسە نەهاتووە نەوەڵا. ئەرێ عادل ئا. پرسیارێکی لێ بکەم؟ ئا بێ. تۆ ڕۆژی چەند جار خۆت ئەشۆی؟ من لەم گەرمایە مانگی جارێ خۆم ئەشۆم ئا. مانگی جارێ؟ ئا وەڵا. زۆر نییە؟ نەوەڵا بۆ تۆ چۆن خۆت ئەشۆی؟ هەتیو مرد و مرێ من ڕۆژی دوو جار خۆم ئەشۆم هێشتا ئەڵێم کەمە. ئەی بۆ سەرمام نابێ؟ بڕە دوا بڕە دوا تۆ سەیری ئەم بۆنە لێیە ها بۆ چی هاتی چی کرد؟ ئەڵێم هێشتا کاک کامەران نەهاتووە و جەمال ئەفەندیش زۆر توڕەیە بەو خوایە کەی بزانێ کە تا ئێستا نەهاتووە یەکسەر ئەمری فەسڵەکەی دەرەکا. گوێ بگرە ئا. تۆزێ لەم ناوە خۆ مەشغوڵ کە کامەرانیش کوڕی چاکە ها کە پەیا بێ. ئێ باشە خۆ من ناڵێم کوڕی خراپە کوڕی چاکە بەڵام کوڕی چاک چ عەلاقەیەکی بە دەوامی دایرەوە هەیە جگە لەوە وەڵاهی جەمال ئەفەندی ئەمە سێ جارە داوای چاوم لێ ئەکات ناوێرم بڕۆم بەلای ئەڵێم نەوەکو بمبینێ و یەکسەر بڵێ ئەوە کوا کامەران. کاکە گیان تۆ بڕۆ ئەگەر هاو خۆم ئەیهێنم بۆ ئیدارە خۆم یەم لەگەڵیا بڕۆ ئەم بۆگەنەم تێبەردەرا تۆ. کاکە سەرجان چۆنی؟ سەرچاو کاکە کامەران بەخێر بێی. ئەو دەستەکەی ئیمزای بەخێر. ئیمزای ڕۆشنی هاتن؟ دە بەسە تخوا. تاریخە. دەبێ مەرە محتەرم مەکە. بەخوا سجیلەکە ناوی دیدە. هەی بردی. ئەک ماڵێ بە قورگی لێ بۆ خاتری پێخەمبەر لەوەتەی تۆ دەوامەکەی ئەمە دوانزە دەستە پیاوە بە من شکاند جا خۆ گەر وا بڕوا تا تەقاعودی پیاوە لە شارەکانە بێ. کورە ماڵی تۆ بە قورگی لێ تۆ ئەڵێی مووی لوتی هەموو دەرکەی لەبەر دەمی منا قسەبیتەوە متوم لێ هەموو ژیانێ زەرەرە بۆ من ئەمەنە دەست بە زەرەری. باش تخوا کاک کامەران تۆ لەکوێی وەڵڵاهی لە بەیانیەوە خەریکی سەواخکردنی تۆم. ئەوەش بەسە چاوەکە باشە واز بێنە قسە وە مامۆستا. بەیانی باش کاک ڕزگار. بەیانی باش بەیانی چی کوڕی باش وا ئێمە ئەڕۆینەوە سەعات چەنە؟ ئەرێ کامەران خۆم وا پەشۆکاوی خۆ هیچ نەبووە. ڕزگار جان هیچی وا نەبووە. من بزانم کەتنێک لە ناوە تۆ. هەر کەت نییە؟ دیارە چەعکێک قەومانوە. دە هەستە هەستە بڕۆ بۆ لای جەمال ئەفەندی بانگ دەکا. بەڵام ئاگا لە خۆ بێ لەوێش کەتنێکی تر نەنێیتەوە. جەماڵ جەمال ئەفەندی جەمال ئەفەندی منی بۆ چییە؟ بەس کاکە سەر خۆمە چم. کاکی دەخۆن ئەتۆ عەلاقەت چیە بەسەر ئەو مەوزوعەیەوە بابە ئەمن مدیر نیم دانیشە بابە دانیشە دانیشە ئێ ئێ نا کاکە نا ئەمن پێت دەڵێم ئەو خانووی هی من نییە ها ئەتۆ چ عەلاقەیەک جدەی بەسەریەوە هیچ عەلاقەکیت نییە ئەو مەسەلەی وەکچی پێم گوتی ئەوە عەلاقەی بە منەوە هەیە ها بەچاوان ئەمن لۆت جێبەجێ دەکەم ئەتۆ چت دەوێ بابە خودا لەگەڵ ئێ زۆر چاکە زۆر چاکە ئێ ئەتو چت دەوێ لە من کامەران ها پێم ناڵێ چت دەوێ لە من تووشی سەرم هێندەی بەم لاو بۆ لای گرژ بووە ئەتۆ تووشی هەندە دەرد و ئەنواع نەخۆشیت کردومە ئێستا مستەشیرەکە بدرۆکە. بۆ قوربان گیان بۆ من تووشی نەخۆشیم کردووی بۆ من ڤایرۆسە. چیکە زمان درێژی نەکەی ها توڕە هاتەوە پێت دەڵێم خۆت چاک دەکەی باشە خۆت چاک ناکەی بە شەڕەفم بە ناموسم فەسڵت دەکەم. ئاخر قوربان گیان کاک جەمال بۆچی فەسڵم ئەکەی چیم کردووە؟ ئەها توڕە هات چاک گوێم لێ بگرە کامەران ئەتوو جاران وەکی سەعات دەوامت دەکرد پێش فەراشەکەی لێرە دەبووی ئێستا تێناگەم ئەتوو هەموو ڕۆژێ دوا دەکەی مەشاکلت هەیە چت هەیە پێم بڵێ بابە بوا دەکەی. وەڵاهی قوربان گیان جەمال ئەفەندی ئەزانی چیە مەوزوع ئەوە جاران ماڵی حاجین کەڵەشێرێکیان هەبوو کە ئەو کەڵەشێرە ئەیخوێن ئیتر منیش خەبەرم هەبووانێ و بە مەزبووتی هاتم بۆ دەوامی خۆم لەوەتەی ماڵی حاجین کەڵەشێرەکەیان نەماوە و فرۆشتویانە منیش ئاوا درەنگ خەبەرم ئەبێتەوە و دوا ئەکەوم لە دەواما وەڵاهی قوربان گیان بەخوا خەتای منی تیا نیە بە قورعان. تڕەهات سۆندم لۆ مەخۆ مەیکێ دادگا ئەوە پێت دەڵێم ئەتۆ هەرچی ئیشت هەیە پۆخڵەواتە هەرچی فایلی ئەو دایەیەی هەموویت داوە بەسەر یەکیدا فایلم لێ فایلی بۆ جیا ناکرێتەوە ئەتۆ چت کردووە دەبێ لیژنەیەکی تایبەت بێنم یەکە یەکە ئەو فایلانەم لۆ جیا کاتەوانێ جا نازانم کامەران ئەفەندی ئەتۆ کارەکانت قانونیە یان نا؟ باشە جەمال ئەفەندی نەقڵە بکە. لۆ کوێت نەقڵ کەم؟ ئۆها بۆ دەوامی ئێواران. قەشمەر توڕە هات لە تو وایە ئەمن مەکتەبیم دانایە ئێرە دائیرەیە دائیرە ئەوە پێت دەڵێم هەر لەرۆ دەی. مامۆستا گیان ئەوە هەردووکیان ئامادەن ناوی خوای لێ بێنە. زۆر باشە زۆر باشە بەڵام کاکی خۆم سەرا ڕێگا نا بۆ حاڵەتە ئەبێ هەردوو لایان بەیەک ڕازی بن بزانین بەیەک ڕازین یان نا. مامۆستا گیان ئێمە خۆمان هەردووکمان ڕازین. مامۆستا جان ئەوان هەردووکیان دڵیان بەیەکەوە دوای ئەوەش کەسی یەکە. الحمدللە الحمدللە مادەم هەموو لایەک ڕازین با ئێمە دەست پێ بکەین بە ناوی خوا دەی باوکی من کوا شایەتەکان کوان؟ مامۆستا گیان ئەوە شایەتەکەی. بەڵێ ئەمە ئەمە شایەتێک ئێ ئەوی کە؟ ئاخر ئەوە هەردووکیانە. نابێ نابێ نا باوکی من یەک نەفس یەک شایەتە. ئا دە وە کاک ئاسۆ لێرەیە با ئەو شایەتی دوو بێ. زۆر چاکە کە مادەم هەردوو شایەتەکە حازرن با دەست پێ بکەین دەی باوکم بە ناوی خوا دەی دەستان بێنن کاکە دەستان بێنن. یا اللە یا اللە یا اللە تەواو دەستا خستۆ ناو دەستی یەکەوە کوڕم ئەوە دەستم مەوسە تۆ تۆ هێواش باوکە بسم الله الرحمن الرحیم کوڕی خۆم هەرچی وت تۆ لە دوای نەیڵێتەوە باشە ئادەی باوکم تۆزی ئاوێ شتێکم بەرێ باوکە تۆزی ئاوێ شتێکمان بەرێ هیچ نییە هیچ نییە چاکە چاکە ئینشاڵڵا سەلامەت دەبی ئینشاڵڵا مامۆستا گیان ها وتمان چی ها وتمان وتمان چی وتمان هەرچی کم وت تۆ ئەهڵی یا الله مامۆستا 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 ماڵی وێرانە مامۆستا. چی لێ ژنەکە خۆ قورئان جەڵدەیە جەڵدە. چی جەڵدەیە؟ وەڵی جەڵدەریە. هدایە. دایک بمرێ ڕۆڵە. دایکە تۆ وەختی دایکێ باوکم. خۆ من بە تەنیا نایتوانم. کامەران گیان ڕوودرا مەبە لە قسەکانم، من بەرژەوەندی هەردووکمان هەیە. ئەوە قسەیە ژیان گیان تۆیکەی چۆن لە قسەی تۆ دڵگرانە بم، بەڵام دەفەرموو چارەسەرێکم بۆ بدۆزەوە. دوو بە دوو چین بۆ مەحکەمە بۆ لای قازی بۆی ئەو مارەمان بوو. ئەی جا ئیتر چینوانێ بۆ مەحکەمە بۆ لای قازی لە ئێمارە ببڕیت؟ ئەی نەچووی شانسەکەی من و تۆ یەکسەر ئەمری بۆ نەها و نەقڵ بێت؟ نەقڵە نازانم فایزە چییە ئا ئەمەی کە هەیە. ئەگەر ئێمە نەگمەت نەبووینایە باشە ئەو ژن و پیاوە پیرەکە و ژنە پیرەکە بینی یەکسەر چوونە ژوورەوە هەموو شتێکیان نەجات دا و ڕێک و پێک هاتنە دەرەوە. هاتە سەر سەرەی من و تۆ وەرەقەی نەقڵی بۆ هاو. چی بکەین؟ یەعنی چی بکەم؟ قوڕی چۆ بکەم بەسەر خۆمە. ئەه ئەسە ئەسە با بڕۆین لێرە. شاسمان نییە نییە تەواو. خۆم ڕێگەیەکم داناوە لە مێشکی خۆمە هەرە بێ ئەوەش بێت. ورەگەر بە قەولێ ناسی بڕای پێ ناکەی. درۆکە درۆکە خوشکێکیان بڕای پێ مەکە. درۆزن درۆزن کامەران دەگرمان درۆزن شەکەر کامەران درۆکە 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 درۆکە. چاو چاو ئەمڕۆ دڵم خۆش بوو و تووشی هیچ مقەدەرێ نەبووم. خوا عولە عولە تەپەی بۆ ناردم. والله ژیان ئازایی شوێنە باوەڕ هەبێ ئەم عومەرە زۆر خۆشە. وە ماوەیە فەقیرە تووشی گرانە تا بوو. ئیتر دوایەوە یەک سکچوونی پیس لێ یاوە پوکانیەوە. عومەر گوێمێنە دەبا بڕندی ئەوە ژەرە بێت. کاکی برا شتەکانش حازرە ئەگەر ئەیبێ شتی چی؟ شتەکانی کە دوێنێ حاکمیەتی بۆ حازر کەەوە حازرە و ئەگەر ئەیبێ ئاخر خۆی یەک مەوزوعەیە. من تەبعەن ئەم شتانە حازر کردووە من بۆ ئێستا نییە. يعني هەر ویست نا والله نا والله بۆ سبەینێ نییە. يعني مشينا بالي ربي تا سبينا مشينا دوو سبەی يعني نا قوربان هەر ئەوە بۆ ئەوانە و سبەی دوو سبەی نییە. مە ئینشەڵڵا بیرم کردوەوە لە مستەقبەلا ئەگەر ژنم هێنا یعنی ئەم شتانم ئەوێت ئەیکڕم. چی لە مستەقبەلا ئەیکڕی؟ مستەقبەل یعنی دوێنێ تۆ بە منی هات سەعات لە چاوە معامەلە و ئەم سەر و سەر و شت داگرتن و سەعێت پرسین و وتی ماڵەوە چون بە داوا و هەموو شتێ بڕاوەتەوە. ئێستا چی بۆ مستەقبەل؟ ئاخر یعنی خۆم ئەو شتانە ئینشەڵڵا لە مستەقبەلا ئەیکەم. يعني ما فكرية أنا بەڵێ بەڵێ ئێستا ئینشەڵڵا ئەگەر ئەم شتە ژرێکەوت خۆم هەدیەکی جوانە بۆ دانم هەر لە ئێستا وەی براسوو بزانێ کە من لە خزمەتی تۆیە. قوربانم. نا خوا قبوڵێکەی. خەیچەکەی تۆیە. ناشێت براسووشی خۆش ئازانم بەفرەکەیەوە. لا لا خەبیبینە بۆی نەڵێ دوای شتێکی خراپی ئەومەدە براتم. باشە بتاقم. باشە گیان باشە. مەتا بڵێ شتێکی نایە بۆ مەسەلەی زەوە. ئەزانم وایە وایە. دەبڕۆ پیسی چڵکنی من لەوەن. مستەقبەل سێقۆر. يلا. تەشەکورت دەکەم کاکە. ڕزگار ئەفەندی ئەمرکە چت دەوێت چێ؟ سپاس دەکەم کاک جەمال. ئەوەی ڕاستی بێ کاک کامەران ئیشێکی بە جەنابتە، ئینجا نازانم ڕێگەی بێتە لاو یان نا. کوڕە ڕزگار ئەفەندی ڕجات لێ دەکەم کامەران ئەو کوڕە هاتێ ئەتوو نایناسی چ گێچەڵێکی هەیە لەو دایرەی هەموو جارەکی مشکلەکی دەنێتەوانێ ئەو بزانە ئەو جەلەی مشکلەیەکی ناوەتەوە واسیتەی بە جەنابت دەکا جا جەلەکی واسەی بەو دەکا جەلەکی واسەی بەو دەکا ڕجات لێ دەکەم ڕجات لێ دەکەم جا ڕاستێکی پێ بڵێم نەیگۆت ئیشەکەی چییە؟ بڕوات بێ نازانم بەڵام وتی زۆر شەخسییە بە جەمالە فەنی نەبێ بە کەس ناکرێ. جا ئەمن یەک ڕجای برایانە لە تۆ دەکەم پێی بڵێ ئەو جەلەی لەبەر خاتری جەنابت بێتە ژوورێ بەڵام ڕجان ڕجان بتخنی ئەو مێزەی نەکەوێت چونکە ئەوراق و مەوراقم هەمووی تێک دەدا و مشکیلێکی کەم بۆ دەنێتەوانێ ڕجان لێ دەکەم. بەسەر چاو بەسەر چاو خەمە نەبێ ئەڵێم هەر لە دوورەوە بوەستێ. زۆر زۆر سوپاس. بەچاوان ئەمن ئیشەکەی لۆ دەکەم بە شەرتێکی تخنم نەکەوێت. دەست خۆش. ڕزگار جان چی بوو چی؟ ماڵە ئاوا بێ ئەمەنە مکەسەرات هەیە ڕازی بوو ئێ. وتی بابێ چاوم پێ کرد ئێ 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 بەڵام شەرتی هەیە ئەڵێ نەیەتە پێشەوە هەر لە دوورەوە چی و هەیە پێی بڵێ ئێ بۆ کاکە خۆ کارەبای سلیپ ئێس نیم یانی نەچمە لایەوە پێی نەگەیەنم. کاکە حەز لە چارێ ناکا ئەزانێ پەنگێ گەنیتەوە. باشە بەخۆ یانی وتی بێت. ئا بەڵام گوێ بگرە ئەوە دەعوەتێکیش قەرزاری. دە باشە بەخ وەڵا ئیستا بگرێ بۆ دەکەم. ئا گوێ بگرە پەنگێ نەنێیتەوە ها دەی چاوەڕێتەکەم. کورە ئیستافەکی کورە ئیستافەکی هۆپ هۆپ لە شوێنە خۆر ناوەتە دامەزرێ بابە ئەتوو چۆن دێیتە سەر ئەوراقی من ڕجات لێ دەکەم چت دەوێت قسان بکە لە شوێنی خۆت. بەڵێ بە کاک جەمال گیان وەڵاهی کاکە ڕزگار چی وتی وەڵاهی ئینە مۆڵەتێکم ئەوێ. چ پێ مۆڵەتت دەوی؟ جا کوڕە هات ئەتوو کەنجێ دەوامت کردوە هەتا ئێستا مۆڵەتت دەمێ ها؟ ئاخر قوربان گیان وەڵاهی کردوومە بەس ئیتر ئەوەتا تەواوەکەم. وێندە ئۆ توڕە هات جا ئەتۆ ئیجازەی شەش مانگت لۆ چیە پێم بڵێ بابە ئەتۆ عامیلەی زگت پرە بۆ چتە بۆ چ ڕجان لێ دەکەم. ئاخر قوربان گیان وەڵاهی ئیشەکەم زۆر زۆر زەرورە ئەو دەستانە ماچەکەم باوەڕ هەبێ مشکیلەم زۆرە مشکیلەم. دە لێگەڕێ لێگەڕێ کامەرانە فەندی با ئەو جەلەی موافەقەتێکیت بۆ بکەم شانست نییە قەڵەمەکێم نانووسێ کوا قەڵەمەکێی ئۆ ئەوەتا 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 ئەبەوەی ئیمزایەکی لۆ دەکەم بڕۆ تەق ڕووت و ناچی حەو بەردت لە دوو هەڵدەدەم کورە ئەویش نانووسێ بابە مەرەکەی بێنە بێنە کورە ڕجال لێ دەکەم ئەتوو وا دەکەی بابە ئەتوو ئێستا وە کار بوو کردت ئەوە شەپرێو ئەمن گۆتم ئەتوو ئەو دەڵێ بە هینی خۆت دانانیشی بابە وازی لێ بینە وازی لێ بێنە چت پێ کردم کورە ڕزگار ماڵت خرابێ ڕزگارە فەندێ ئەتۆ چت پێ کردم چت هێنایە سەر من ڕجا لێ دەکەم خوریکە بە سەری خۆم داکەم بابە بڕۆ دا بڕۆ لەبەر چاوم بە نەمزانی بەخوایە نەمزانی توڕە هات توڕە هات ئیجازەکەم وەدەرەکە وەدەکە ئیجازە کێ ڕزگار کەواتە دەعوەتەکە ئەوە چییە؟ ئەو وا لێهاتووە. وەڵا کاکە بەرچی ئەو کابرا هەموو جاری زەرەرە بۆ من بەسەری خۆم وەڵا برا سەتابای خۆی لە بەرەکەم ناوە. کێ؟ جەمال. کورە مرد و مرێ وتم پەڵێنیتەوە سەیری سەیری چی لە خۆی کردووە؟ بە قورعان فەسڵیشم نەکا باشە. بڕۆ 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 دەچوو دەم چاو شو بڕۆ. دەم چاو پێویستی. ئا خۆی نییە بڕۆ دەی. چی بکەم؟ بڕۆ. ماڵ ئاوا بێ کاکە نای ئاگا لە خۆ بێ تۆ ئاگا لە خۆ بێ نەخۆم کێشا بە تۆ یا تۆ خۆم ئەوەتا ئەوراقەکانە هەمووی خستوومەتە عەرز. جا چییە خۆ ئەوراق شووشە دەستەر و بەخۆ کەرەوە دەی. بەڵێ باش ئاوا بڵێ بۆم کاکە وە قوربان بەتە بۆ تووڕێ ئەڵێ پیشەکە شێتەی دەرەچ بەچیە ماڵە قەینا بەساخەوە دە تۆ مەیدڕێنە کاکە مەیدڕێنە مەیدڕێنە ئەوە سکوتی تۆکردنەوەیە دەفەرمی بڕۆ دەی. ژیان ژیان هێ باشە زۆر سەیرە ئەو کامەران بۆ نەهاتەوە تۆ بڵێ لەگەڵ ژیانە دەعوەت بێ ڕۆشتنە دەرەوە نان بخۆن نانکە دوا بارونیانەوە نانشە یانێ معاشی وەرگرتی بێ ڕۆشتێ بازاڕ شت کڕێ ئاخ کامەرە چی بکەی ژیان گیان باوەڕێ هەرێ وام لێ هاتووە ئەم شارە بەجێ بێڵم. دەست ئێمە هەر شتێ بە ڕووما ئەتەقێتەوە. نازانم چی بکەم. ئەم شارە بەجێ ئەی چی بکەم؟ ژیان گیان من لەبەر خاتری تۆیە دەستم ناچێتە هیچ شتێک. ناتوانم هیچ شتێ بکەم باوەڕت هەبێ. گوێ مەدەرێ دەی. ئەدە بەڕاست جەمال ئەفەندی بۆ موافەقەتی نەکرد؟ ژیان گیان ئەوەش بەس نییە کە بای بۆ دەیگێڕمەوە. کاکەگیان داوای لێ نەکە نامە بچووکی دەکەم بە قوربانەوە عەزیەتە نەبە من بەتەما بووم چم بۆ جێژوان. ئەبێ کامەران لە کوێ بێ؟ تۆ بڵێی خاڵت لای من بێ؟ ئەویش وەکو من خۆی جوان کا بۆ بەیانی. یاخوا ماشەڵڵا لێ بێ ماشەڵڵا کە قۆزی ئەڵێی باوکتی بەخوا کوڕە پاشاش ناوبێت. فەدایە گیان کوڕە پاشا حەدی چییە بە وێنەی من بێت ها؟ خوایە کامەران کە چیتە دەرەوە یەک تۆز خۆت تەرتیب کە ئاها چەند چرچە قەمیسەکە و ئەو بۆنە مخەڕبەتی. بە چرچی نییە تۆ زۆر سەیری بە کراس نییە بە چرچی نییە دڵ حسێبە دڵ من ئەمەوێ ژیان تاقی کەم و بزانم بەم شێوەش ئیهتیمامم پێیە بەخوا دایە قۆزی پیس ناخۆش کردووە بەس کەسم نەهێشتۆتەوە زانی. زام ڕۆڵە بەخوا من دڵم ئەونە لایە کوڕێ دایکی لولەیە ئەخوا. کوڕتان هەیە؟ نا ئیمڕۆ چووم بۆ خەستەخانە بۆ فەحسی شەکرەکەم. ئێ. من فەقیرە کوڕێکیان هێنا هەورە تریشقە لێی یابوو. ئێ. ئەوەنە گوناح بوو. جا بۆچی هێنابوویان؟ وەڵا بۆچی هێنابوویان؟ هێنابوویان بۆ عیلاج. جا دەرمانی هەورە تریشقە کوا؟ توخوا کامەران ئەمەش مەکە بە گاڵتە. کە باشە قەیراتە بۆ؟ ئێستا قیرا بۆ خوا ڕەبۆ بە ڕەقەم چوار. جا وەڵڵا ئەوان غەڵەتیان کردوە ڕێک بیان بردایە بۆ ماڵەوە ئوتوێکیان بکردایە ڕاستە بوانێ گوێم لێ دایە جان ئەڵێم یەک قسەت پێ ئەڵێم تو ئوخوایە دڵم مەشکێنە بۆ نایەی لەگەڵم ئەمڕۆ بۆ ماڵی ژیان. ئوخوا تاقەتم نیە پێشم مەڵێیەوە. ئێ بۆ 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 من کە شتێک ئەڵێم ئەڵێی تاقەتم نیە؟ بەس باقڵ بم تۆ بڕۆ هەواڵی منیشیان پێ بکەیەنە یاخوا هەر لە خۆشیا بی. نایە یانی؟ نە بەخوا. با بێت کورد با وا بێت. بەسە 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 بە بۆ نەکەی. ئاخر بە بۆن ناکەم. بەسە کوڕم بەسە دە بەسە ئیتر. دایە جان بە دوعا. ئەکە دایک پێخەمبەرەکەی ڕەبۆ بۆ نابێت خوا خۆی کەرەوە ئەمە نا ئەڵێی لەگەڵم ئەمە نا ئەڵێی خوا چی وتووە دە بڕۆ خوا حافیز بێ. خوشکارم جگە لە مەعودە وا خراپ نەبوویتایە بەخوا تازە نایەن دانێ لە مەزبەح بێ سکەوت هێچ کاتێ دیار نەمام لە مەزبەحم. باشە ژنەکە تو بۆ ئەڵکرد بەقوربان بۆ ئەڵکرد جا کێ بۆ بەویا ئەڕۆی؟ ئەی گەڕەکە و ڕێبوار پیاڕۆ خەڵک پیاڕۆ ئەمە باشە ئیش بوو تۆ کردت؟ قسە نەکەی بەخوا زۆر قسە پێچم مێردەکەمە بۆ بانگەکەم. چێ؟ مێردەکەمە بۆ بانگەکەم. یەڵە بڕۆ دەی لەخوا اللە. ئاخە بەرە ئیشە ئەمرێ کارێکە نییە خۆ. دە کوێرایی دایە بۆ خاسی ئەو قورئانە دەستی شکێ ئەی باشەوە نازانێ ئەوە کۆڵانە و خەڵک پیاوە. تۆ ئەڵێی چی دایە تۆ بەسەری خۆم ئەو ژنە ئەوەنە دەم هەراش بوو وتی ئا ئێسا نەڕۆی لەم ناوە مێردەکەمە بۆ بانگەکەم تێڵا تێفڕێنە کە بکا یاڵا دوور کەرەوە لەم ناوە یاڵا. حەدی چیە بۆچی ئەم عالەمە بێکەسە؟ کورە ئەرە وەڵا دایە بێکەسین ئەرە وەڵا کەس وەکو ئێمە بێکەس نیە خوا لە خاڵم بەزیادەکە ئەم خانووشی بۆ بەجێهێشتین ئەژینا بەخوا ئێستا بوایە لە خێما بووینایە دایە یەک شتت پێ بڵێم ئەو شەوە لە بیریە ها جەماعەتەکەی خواری باوکمیان کردواتنە سەرمان پیاوێکی کەتەی سپیان لەگەڵا بوو وابوو خۆ لە بیرتە ها ئەی چۆن ڕۆڵێکی دایە یەک عەرزیان ناوەتێ لە شازی شوێنە بینیم کردبووی بە خانوو و سێ چوار حیمایەی بە دواوە بوو وتم ئێی شەرای شەیتان دایە باوکم و ئەمسالی وەکوو باوکم تیا چن و ئەو نەوعە ئینسانانە ئەیخۆن وەڵای دایە ئەو ئێستاش لێ لێیەکەسمە کە سەیریەکەم باشە ڕۆڵە خەجاڵەت بن یاخوا. چێ دایە گیان بێتاقەت بی بۆ؟ دایکە گیان لە تۆ گوێ بگرە تۆ تۆ دڵی خۆ تەنگ مەکە خواردن حازرە؟ حازرە کوڕم. دایە بە قوربانم لە نەمزانی و لە خواردنەکەم بۆ وێنە تاوە نەمزانی مەخەوە. قەیران کوڕم. لە خواردنەکەم بۆ وێنە دایە گیان بە قوربانم. باشە بە قوربان. دە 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 بڕۆ دە دە بڕۆ خەمەت مەخۆ. بۆ عەسرە کامران هەر دیار نەبوو. باشە بێ ئێستا لە کوێ بوو؟ لە چ خۆشێکا بیان و ئیهمال کردبوو؟ بۆم بۆستە قاچاخچی ماچاخچی نازانم ئەو پارەیەم لە تۆیە لای من نییە ئەو پارەیەم لە تۆیە پارە ماوە بە تۆ لای من نییە ئەی هاوا فریاکەوە ئەی هاوا فریاکەوە کوشتنی فریاکەوە ڕاست کاکە ڕاست ڕاوەتە نا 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 نەکەی وەکو تۆ نەکەی بۆچە بۆچە کاکە بۆ واکەن چی دارە بۆ توتی سەری یەکترێ خۆن بە تێم گەێنن ئەم کابرایە زوڵمم لێکا خەریکان کوژێت کاکە گیان بۆ وای دەکەی بۆ زوڵمی لێکەی بۆ ئەیکوژی وەڵڵا گوناحە تۆ هەقت نەبێ خزمتە چیتە کاکە گیان خزمم نییە و فەقیرەوە تا بووە بە مراوی جۆگەلە بە دەستەوە کاکە بۆ وای لێکەی وەڵڵا گوناحە. کاکە گیان تۆ نازانی ئەمە چییە ئەمە پارەی خواردووم ئەمە ماڵی وێران کردووم. ڕاوەستە با چییە ڕاوەستە باشە بۆ پارەی قوڕبەسەرەکە خۆی بۆ پارەیم نەخواردووە من وت بە قسە نەکەی ها با پێوە بڵێ باشە تۆ ئەم ئەم پارەیە ئەم کاغەز و ئاسنە سەموون ئەیخۆی دیارە وەڵا بابە ئەم جلانەش هەر بە پارەی ئەو داماوە کردووە. ناخێ پارەی ئەو نییە خۆم هەروا دەوڵەمەنم. چاو لێ دانە چەنی دانی درێژە بۆ دەمەی کوشم بوەستە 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 وەرە شیرەکەم وەکو چەمەچەک ماکە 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 دام ئەوە چی بوو؟ ئەوە چی بوو؟ ئەوە چی بوو؟ قولی دنیاکەم بەسەری ئەوە چی بوو؟ ئەوە چی بوو؟ قولی دنیاکەم بەسەری ماجید ئای بابە تۆ حەقت چی بوو کوڕم تۆ بۆ تەداخولەکەی دوا شەڕەکە بڵێم چی دایکە گیان تۆ خۆ نەگبەتی خۆم لای خۆ پیاوەتیم کرد ئەو دوانە بەر ببوونە یە خەریک بوو تووکی سەر یەکتریان دەرێنا یەکێکیان داماوە ئەمە پارەی یاوە بە قاچاخچییە بە حساب کوڕەکەی ئاودیو کا ئیتر کوڕەکەی سنوورداش کراوەتەوانی و پارەکەشی بۆ خواردووە لەوەشا هەر فەقیر و هەژار تیاچێ بەخوا بەخوا ئەو پارەی ئەگەر دەوڵەمەنێ یا مەسولێ بوایە خوا ئاگای لێیە هەر نەیانەوێرا فرچێکی بخۆن. ئەدە منیش کە بینیم و وەزعەکەم بینی بەیەکا هەڵەپژان و کەڵەشێری شامین ئیتر ڕام کرد ئەوەی کە پارەکەی خواردبوو قاچاخچیەکە ئەو با تر کابراشی داماویش بوو بەخوا ئەی هێنا و ئەی برد و ئەم قژەی ئەو کەوری بزنە بەدەستیەوە ئا ئاوای لێهاتبوو بوو بە چەندە وەڵای دایە خۆم پێکەنینم بە وەزعەکەی ئاو کورە دکەوتمە بەینی ئەوانە وتم با لێشیان کەم ئەوانێ گوناحە و فەقیرە و وەزعیەتی کورە بەخوا دایە یەک بەزمیان هەبوو ئیتر ئەوەی کەیانەیشی ڕانەوەی پارەکەی خورابوو یە قیژە قیژی بووە و گازی لێ ئەگرن بۆنی ژاوژاوزانم لە کاریان بەخوا ئای ئای خۆم کە ڕۆژیان لێشیاوە بەسەری خۆم بووم بەو پلیمەی کە کەس بۆی ناچێت لە جەژنە ئەزانی چی دوو زەلام بوو بە شەڕیان بەقەل دوو لەسەر دیوارە بوو کەوتمە بەینیانەوە ئەو شەقی ئاویست ئەو بۆ کزی ئاویست ئەها ناچاوە چی لاتوە ئەخ تۆ دەنگت بەرز مەکەرەوە بەقوربان ئەچینە دەرەوە دوو قسەیەکەی لێرە شەخسیاتم هەیە بەقوربانت بم سومعەم هەیە وتم مەشکێ بدە چۆن وابێ خۆشەویستی ژیژێ گیان ئەچینە دەرەوە و تۆزێ قسە دەکەین. کاکە خوا قوتت دا. بەخێر بێی قژتە بڕی فەرموو. وەڵا کاک خۆم ئەو معامەلەیەم هەیە ئەگەر لە بوو بکەی. ها بیگرە مە لای من نییە. لۆ ئەدی ئەوە ژووری کۆمپیوتەری نییە؟ بابا ژووری کۆمپیوتەرە ئەوە نییە نایبینی؟ ئیتر ئەو خوشکە گۆتی کاکم دیبە ژووری کۆمپیوتەر لێ لۆ بتەوانەکان. ڕاست دەکات بەڵام لای ئەو برادەرەیە کاک کامەران ئەوە لێرە نییە لە دایرەکەی ئەو بەرمانە یەک سەعات مۆڵەتی وەرگرتووە لای دەزگیرانەکەیەتی هاتە هاتەوە. یەعنی بە عەقڵی تۆ دێتەوە چاوەڕێ بکەم؟ جا بۆ بە عەقڵی من؟ بە عەقڵی خۆو چاوەڕێی کە. کەللە زرد تۆ سەیری سەیری بە عەقڵی تۆ. ئەجە کاکە تۆ توڕە دەبی ئەه ڕەفیقی تۆ نییە وەڵایی دەرگای لێ دەگرم ماڵەمەتانی تۆ. بڕۆ بڕۆ لێ بوەستە تایەتەوە بڕۆ لێ. دەنگرێی؟ جا هیچ منیشی نەکوشتووە کە ئەڵێ توڕە هات ئەم جەمالە فەنیە خۆشی لە هەموو کەسێ توڕە هاترە جا ئەعسابم بەوە تەقیوە نازانم چۆن ئەمەیان هێناوە کردویانە بە منی ئەمە شەهادەی شەشی ئیبتیدایی هەیە تێناگەم واستەکەی چییە هەر لەبەرئەوەی حیزبیە یان لە فڵانە خێڵە یان واستەی مەسولێکی هێناوە گوناح نییەوە؟ نا گوناح نییە دیارە واستەکە یان قژ زەردێکە یان خزمی مەسول دێنێ. داخی ئەم ئیمزایانەی هیچ ئیمزایەکی لە ئیمزاکەی پێی ناچم جەمال ئەفەندیە باوەڕ هەبێ لەتاو ئیمزاکەیان بۆ کردووە بە مۆر جاری وا هەیە ئیمزای خۆشی ناناسێتەوە داخی هیچیش نەیکوشت و ئەو هەموو قەڵەبەی لە خۆی کۆ کردۆتەوە بە حساب ئەمە زۆر وریا و زیرەک و مسەقەفە بەڵام زۆر دوڕە هاتە دەستی خۆیەوە. کاکە هەستە برا هەستە. چ بوو کاکە هاتەوە؟ نەوەڵا نەهاتەوە دەوام تەواو بوو دەوام. حەق دە سبەینێ چاوەڕێ دەکەم ئەو کابرایە نەهاتوو. باشە دی سبەینێ یەتەوە کاکە؟ ئا یەتەوە سبەینێ دەوامی هەیە چۆن نایەتەوە برا؟ یانی ئەمن سبەینێ بێمەوە؟ ئا ئا وەرەوە بەڵام بۆ خەوتن نا بۆ ئیشەکرد. کاکە ناهەق مەگرن سبەینێ زۆر چاوەڕێی دەکەم. دە بەسە دایە گیان بەسە خێرا کە درەنگ بە. ماشەڵا دەبێ ئێ کوڕەکەم بۆ خوایە هەر ئەڵێی بەرزایەکانی. خوا بەجدی دایە. ئەرەوەڵا بەخوا. قەدەسم پێ بڵاوێی. حەزم چیە بەقوربانت بەخوا ماشەڵا لێ بێ منە جوانی لە چاوی حەسوود بە دوور بی. نا نا خۆ خۆشم ئەزانم یانی اهتمام تەواو ماوە بە خۆم دایە گیان زانی چۆنە موعیدم لەگەڵ ژیانا هەیە ئەگە بڕۆم و درەنگە بەقوربان. بەقوربانی بم کامەران ئوو خوا لە گوڵانەکەی ڕۆژەوە مەڕۆ. ئەوەی ئەو جارە تەمێ بووم تازە تەمێ بووم بۆ ئەو کوشتم ئەمڕۆ وەکو پێم وتی ئەچم بۆ لای ژیان زۆر زۆر خۆم ئەپارێزم. دە باشە بەقوربانم هەواڵی پرسە و خوا حافیز ببێ. بەبای دایە گیان. دایە گیان بە دوعا. خوا حافیز ببێ کوڕەکەم. موعد حبیبی انا موعد حبیبی. ئەزانم ئێستا لە کوێیە. جەنابی لە نازیە و خەریکی خواردنەوەیە. بۆیە وا منی ئیهمال کردووە. قەینەکە کامەران. بۆم بوەستە. هەر ئەبێ بڕۆیت ناشرین ئەگینا لە دنیای ونت دەکەم. کورە خۆ ناشیرینی تۆ من ونەکەی. بەڵێ من تۆ ونەکەم. وەکو تۆ بۆ بۆ من من ونکە. بەڵێ من تۆ ونەکەم. بۆسە کاکە گیان بۆ توتی سەری یەکتری ئەخۆن خۆی ئەوە مناڵیم کاکە. تۆ بووی بەو پیاوەی جێگای من بخۆی. کاکە عەیبە تۆ قسەیەکەی بۆ جێگە فەلافلە قاورمەیە بیخوات. مامۆستا جان گوێ بگرە با تێبگەیەنم من ئەم جێگای خۆم نییە مانگی 200 دیناری پێم بەدە و گوێچەڵم پێ ئەکات یان پێ ئەگرێ. جا توو شەرە بەوە ئەهێنێ کاکە گیان ئێوەش مەبن بە گەورەکان لەسەر جێگا شەڕەکەن و ماڵی هەزاران خەڵک وێرانەکەن بۆ واکەن بۆ حەیای خۆتان ئەبەن. ئەتۆ لاچۆ مامۆستا با پریشێکت بەر نەکەوێ وەڵا ئێستا خوار و خێچت دەکەم. وەڵاهی مامۆستا گیان خەجاڵەتین من جێگاکەم نایە جێگاکە بۆ خۆت. مامۆستا گیان ئەڵێم داوای لێبوردنەکەم ئەم جێگا هەر پێشکەش بە تۆ بێ موبارەک بە تۆ بێ من ئەو جێگایەم ناوێت. بەخوا خەیاتەکە و خەیاتی چاکە بە یەک ڕاکێشا قۆڵەکانی هەردووکیاتە دەرەوە. دە کاکە گیان تۆزێ حەیا و شەرەفتان بێ حورمەتان بێ و حەیای ئەو دوو قۆڵەی من بتانگرێ کە ئاوا دوو قۆڵم تیا دانا دە بە خۆتان ڕێکەون واز لەم بەزمە بێنن. خوا حافیزت بێ مامۆستا گیان خوا حافیزت بێ. دایە سلام علیکم دایە دای پێ نەمێنێ ئەیە ڕۆوە کامەرانەوە بۆ لاتوە خوانەکە ئەوە باڵەکانە ئەوە باڵەکان مەزای چی لێکەی ئەم سەر و ئەو سەری ئەدریت و لەمە دواچی بەیعەکەوە دەدریت و یەکیتەوە باشە ڕۆڵە بۆ لێها وەڵا دای گیان ناوچەوانەکەی من ناوچەوانەکەی خۆم دوو زەلامی کەتەی جل یەکی ئەزانی بەقە چیە بوون یەکی بەقە یەک گامێژە بوون وەکو مناڵ بەر بوونە یەک من چوم ناو بژیم کرد ئاوا بێ پەڕ و باڵیان کردم و بێ قۆڵیان کردم باشە ڕۆڵە من تۆ ئەمە دەرس وەرناگری لە هەموو چی بکەم دا چی بکەم بیتاقەکە بۆ من دەرەچێ شانس و ناوچەوانی خۆم وایە باشە جوانم ها شەوەکە من چوومە دەرەوە هەوا بووم نەوەڵا دەوام ئەوە باشە و کوڕە بۆ نەهاتەوە خوایە ڕەحمی پێ بکەی ئەوە دوو سەعاتە بێ ڕۆشتووە وتی ئەچم ئەو وەستایەنم تەوافەکانی سەربان چاکەمی تانکیەکان خوایە ڕەحمی پێ بکەی ئیشەڵڵا. Alçak şamba veya takoz. ئەم جارە چیەکەی ملپات هیچ دانیشت بووم دانیشتنی چی دانیشتنی دانیشتنە ئێ وەڵڵا دانیشت بووم بەخوا دانیشتنی چی دانیشتن لەسەر دەم تۆ خەریکی کردنەوەی تایە و تراکتۆرە بووی بۆ ئەوەی بیت لا حول ولا قوة إلا بالله ئەرێ ئەم شاراڵی پۆلیسی تیانە تەنها تۆ نەبێت ئەڵێ بە تایبەتی تەعینیان کردووی بۆ من وەڵڵاهی دزی چی و شتی وانیە بەخواکە و بەخێر خۆ لێ تۆ بەخێر دووخوا پێش بەجێ بابا کوڕی باش من ولیسپانەکەم دی بەدەستەوە خەریکی کردنەوەی بروخوی تایەی ئەو تراکتۆرە بووی. وەڵڵا ویلیسپانە نەبوو بەخوا. نا کوڕی باش هەرە بەم کوا ویلیسپانەکە بەدەستەوە بوو لە کوێ شارتەوانێ. کوڕ وەڵڵا ویلیسپانە نەبوو کاکە تۆ بۆ تێناگەی ئەی ئەوان. نا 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 مەجالی تیا نیە هەرە بەم. کاکە تۆ بۆ لە من حاڵی نابی برام وەزعم خراپ بوو. ئەها ئێ ئێ ئەی بۆ وا ناڵێی کوڕی باش ئەوا بڕیارم ما نەوبەم بەڵام ڕۆژێک ئەبێ هەرێ بڕۆ بڕۆم بڕۆ ئەی باش ویلیسپانە نەبوو زۆر گەورە بوو نەخێ گەورە بوو ئەی باش تۆ شێ بەرم کاک ڕزا بڕوا بکە چونکە بەڕاستی من لە شوێنێکی باوەڕپێکراوە بیستوومە بۆیە دوو ڕۆژیشە نەهاتووە بۆ ئێرە. سلام علیکم. علیکم سلام. من ئەچمەوە ژوورێکان. بۆ کوێ وەرە وەرە؟ زەرەرێکە من نەزانم زەرەرێک. وەرە کاکە وەرە عەیبە بۆ تۆ زەرەرێکە. ئەوە لە کوێ بووی لە کوێ؟ برا وازم لێ بێنە ڕزگار بە شەرەفم ئەمەنە بێتاقەتم وەڵای نازانم بۆ لە نەگبەتم دەست ئێمە هەر شتێک. نا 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 تا تەواوی مەکە. بێشاڵسی تۆ ڕۆژ نییە کەتن نەدیتەوە بەڵام گوێ بگرە یەک هەواڵم پێ نییە ئەم هەواڵە هەر بۆ تۆ باشە. چیە ڕزگار گیان پێم بڵێ وا دڵم شەقی بێ ڕادارەکی دای چیە پێم بڵێ. گوێ بگرە ئەستا کاک کەمال باسی کرد. گوایە جەمالە فەنی لابە. تۆ چ دیتە؟ هەر لێرە نایهێڵن. تۆ بۆیە دوێنێش نەهاتۆتەوە. کورە پێغەمبەر لای بەرن کاکە گیان خۆ پیاو لە لە هۆدەکەی خۆشیان نەیوێرا بێتە حەوشەکەوە. واز بێنە کاکە بە قوربانی خوا بۆ هەواڵە. یا حافظ. بەس باوکم بۆ پێم نەوتی زەرەرەکەیت؟ چی بوو با؟ ئەرێ کاکە گیان ئاخر ئەقڵی خۆت نابوو دەرکایە. نووسێ بوو یا سەرێ بوو دەی موشکیلە نییە هەر سەرت سەلامەت بێ. موهیم ئەوەیە جەمالە فەنی لێرە نامێنێت. سلام علیکم. سلام سەرچاو. وەرە کاکە بۆ کوێ؟ وەڵا دەچمە کن ئەو برادەرەی معامەلەکەم تەواو دەکەم. لەوێ نییە، چۆتە دەرەوە برا، لەوێ نییە. لۆ هێشتا نەکردم بە ژیانەکەت تەواو نەبووە؟ کاکە گیان ئەو برادەرە کە ڕۆی جاری وایە بە هەفتەش نایەتەوە، بڕۆ دوایی سەری لێ بەرەوە. یەعنی بچم و بێم و وەڵایی ناڕۆم. ئاه بە عەقڵی تو چاوەڕێ بکەم باشتر نییە؟ جا بۆ بە عەقڵی؟ بە عەقڵی خۆت چاوەڕێ کە ئەزانم ئەڵێی چی. بڕۆ بڕۆ بخەوە تا بێتەوە، بڕۆ دێ. وەڵایی باشترە، ئەرەوە تاقەتم نییە دیسان بێمەوە. بڕۆ بڕۆ بڕۆ. ئێرە فێنکە ژیان جێیەکی خۆش مۆسیقای لەگەڵایە باشە تۆ قۆزی هەیە شت هەیە بۆ داوای گۆشتی برژاو کرد حەزم لە گۆشتی برژاوە باشە دەی منیش حەزم لێیەتی لەبەر دڵی تۆ. عومەر چۆنی کاک کامەران؟ چۆنی لە چیای باشی بەخێر یاخوا سەرچاو لێم لێ دەی عومەر ئەوە ڕۆژەوە ئەتوارە چی بوون وانە نازانی آخر من لەگەڵ ماڵەوە و هاوسەرەکەم و وەڵڵاهی ڕاستەکەی بەس خۆم تای خۆم و تۆ سوحبەتانەمانە هەیە و تۆ خۆ باش منەناسی ئەوە چیەکەی لێ ناوتم لێرە ئێستا ئەرە وەڵڵاهی سا لێرە ئیش دەکەم چی بکەم باشە قەیناکەوە ئەم جارەشەوە ئەخیر جارێ بێ جاریش کە تەسەروفاتی وا بنوێنی بێ عەزم تاقەتی خۆم خۆتە داوا لێ بردن باشە گیان جۆم گرا عومەر گیان ئەو برادەرە وەسادەدا لێرەیە دە باشە دەبڕۆ بۆ ئەوە تەربیەتە تایە تۆ قوربانی ئەو چاوە بێ ئەدەب بە قوربان شەرەمە مەوەزع ژیان حەیوان جیقم نابێ گەڵا خۆ بێ باوە شام نەزانێ چی ئەڵێ لە خزمەتا وەزع نا بە قوربان ناکونکە ها چۆ بڕۆ بۆ یۆ ئەمە نەکە بە قوربان احتیادی خۆ احتیادی وەری احتیادی ئێستا سەچەتێکە بوێنم لە خۆتەوە ئاڵێنە قوربانم باوە شام نەزانێ دەرم ناکا لە خۆتەوە ئاڵێنە پانتۆڵەکە بۆ شۆ دەڵە بڕۆ پانتۆڵەکە بۆ شۆ بڕۆ باشە بڕۆ بێنە پانتۆڵەکە بۆ شۆ بڕۆ خێرا باشە تخوا تخوا مەوەزعە هەمە توێ پیسەیە ها بۆ گەنی پیسی هیچ و پوچ بە قوربان تۆ پانتۆڵەکەم بۆ داکەنە ئەمە لە خۆتەوە ئاڵێنە لەحزەیەک لەحزەوەی ناوێ داوا لێ بردن بە قوربان بەو قورد حەیوانی مانگە باشە دەڵێم با با نێم بۆ شوێنی ئاوا قوربان باوە شام نەزانێ بەسا باشە من ژیانم ساڵ ئێستا باشێک وایە لەحزەیەک باشێک بە قوربان کوزە خێراکە بە قوربان خێرا بۆم نەشوێ زانی چی ئایا سات نییە پاکی نەکەیتەوە هیچت وەکو وەکو وتو کرابێت جماع بەدەست بۆ دەسەڵم بە قوربان داوا لێ بردن زووە نێشێ لە حەتم عیسە بۆ دەسەڵم دەبڕا دەبڕا دەی هاوار هاوار مەکە مەکە هاوار هاوار مەکە هاوار نەکەی ها ئەرێ باشە کوڕم نەدەتوانێت سەرتان بەکارێنی دایکەشیان خۆمی چیان لێ پارێزم من دانیشتبووم ئەو بە پێوە بوو ئەی باشە تۆ بۆ هەڵنەستای بۆی؟ ئۆهۆ ئەی پێم نەوتی من دانیشتبووم پانتۆڵم لە پیا نەبوو پانتۆڵەکەم شاگردەکەم بردبووی بیشوارد پێم نەوتی وتم شلەی پیاڕژا بوو ئەتر دایە چیم لێ ئەکەی کەوتمە بەینی شەق و ژانتاوە بەس خوا بمکا بە قوربانی ژیانەکەی خۆم خوا ئاگای لێیە لە شەش ژانتایەکە ئەیهاویشت چواری بەر من ئەکەوت ئەمەنەیان شەق و ژانتا پیا کێشام یەکسەر تا سەریان و گورانیان بوو. ڕۆڵەکە نەگبەتی ڕۆڵە بەختەکە وەکو بەختی دایک و باوک وایە. بەخوا نەگبەتی کامەران. نەگبەت نابی ئیشەڵڵا مادام جەمالە فەنی لێرە نەماوە سێ ڕۆژە نەقڵ بۆ نەگبەتی بەرمانەیە بەخوا شتێکی ئیزعاج بوو کە ئەیوت توڕە هات یەعنی ئەمن جەمالە فەنی نەبم ئەگەر عیلاجت نەکەم نازانم ئەو جوێ جوانەی بوا قبوڵە کردەوە جەمالە فەنی. ئەرێ بەڕاست کامەران ئەوە سێ ڕۆژە لابراوە و کەچی کەسیشیان دانەناوە لەباری. نا ڕزگار گیان وا مەڵێ زۆرم بەدڵە با ئاوا بێت. مرد و مراوە خۆی بۆنی تەپەکی جگەرەی لێ هاوکەچی نێژ یەک زەلام جگەرەیە بخوا ئەوە دوژمنایەتی لەگەڵ قیتارایە چوار سەعاتە دووکەڵی لێ بەرز دەبۆوە. خوا بۆی یای جاران ساغ بوویت و جەمالە فەنیش مدیر بوو دەوامێ ناکرد ئێستا دەستێکیشی شکاوە و جەمالە فەنیش لابراوە بەخوا جوانە وەڵا وابزانم ئیتر مامی جارێکیش نابینینەوە. کوڕینە ئاگایان بن جەنابی مدیر بەرەو ئێرەوە هات. ئەرێ بەڕاست کامەران ئەم مدیرە تازەیە کێ بێ کێ دایناوە؟ ببورە نەمزانی کێ پشتی بێ ها؟ کاکە گیان گوێ بگرە هەرچ کەسێ بێ هەرچ کەسێ نەبێ پشتی هەبێ و نەیبێ گرنگ ئەوەیە جەمالە فەنی نەبێ. بەشەرەفم بەشەرەفم هەر چاوم دەکەم ئەمن نەمگوت نابێ ئەو تاڵاوکەی لەناو دایرەی هەبێ ئەو هەموو گەرگەرەی چییە بابە بڵاو کردەوە بوتەنیشی خۆ دەی دەی دەڵێی سەر دووری بە دیاری دەوەڕ خۆیان ئا کەمالە فەندی دەڵێی سوونەر بناری ڕام لێ بڕاوەتاوی زەبەلا ئەتۆ چ دەکەی لێرە بۆ نایەت سەر کاری خۆت دەڕ ماڵە خۆت تەعیان دەکا عەمرت نەمێنێ زەبەلا. های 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 ئەوە چ دەکەن لێرە ها؟ بەم لەشکاوی بیمەوە پێت دەڵێم کامەران ئەفەندی ئەم حیلەیەی چتە بابە ڕۆ بابە ڕۆ چم دەوێ ئەتۆ بە چ وەجهە؟ وەڵڵاهی قوربان گیان لە داخی تۆ کە نەرخەوە بۆ نەوان باوخەری یابوو کەوتمە ناومان هۆڵێکەوە ڕۆژ بە ڕۆژ درزەکە لە داخی جەنابەوە ڕۆژی تا ئۆ ها های قورئان لەوە پێت دەڵێم لەولا من ئەو دایرەی گەرامەوە بۆی ئەو دایرەی لەسەر خۆم تاقۆی ئەمن پشتن هەیە پشت ها با پێت بڵێم ئەو کەلەی بگۆرە ها هەردوک چاوت دەخەمە پشتی سەرت دەبێ وەکی هەنجیر ئیش بکەی پێت دەڵێم دەنا سیکوتانەت دەکێشم. وەڵا قوربان جان مەڕ هەڕەشەیی تۆ بێ هەر ئەوەی ساڵەکان سا ڕۆیە بچێت تاقمم سەرف کردایە تاقمی دان. باشە کوڕە هەر ڕزگار ئەفەندی ئەوە پێت دەڵێم هەر کەس دەچێتەوە سەر جێگەی خۆی ئەو دەلەی لە کەسی قبوڵ ناکەم ئەوە پێت دەڵێم دەنا وەکی مار پێتەوە دەدەم ها مەزبوط ها هەر کەسە چی بۆ سەر جێگەی خۆی. خوا شوێنێکی بێدەنگە خوایە چەندلا پیاو لێرا تەواو مێشکی ئیسراحە دەکات خۆزگە ژیانیشم لەگەڵا بواە نونە نەگبەتم وەڵی پیاو لە شوێنێکی ئاوا نەبێت تۆزێ ناحەوێتەوە بە قورعان باش بوو بیرم کەوتەوە دوایی کە لێرە ئێستا مەچم بۆ لای مامم وەعدی یا وتی خۆ مەچم بە دوای مەلاکان ڕەفیقی خۆمە بەشکو بە قسەی من بێت بەشکو مەخوایە پێ و قەیەمی ئەو بەخێر بێ خۆ منەوە نە نەگبەتم بەخوا هیچ شتێکم بۆ نابێت نە بەخەو خوا گەورە دێ ئیشەڵا هەموو شتێک نەجاتە یاخۆی الله أنا شمرين ليالي تقام عشت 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 لما عود والله كنت أجرب بوذية الناس كلها يضرب على الحساب تعال منا لا ما هاي ليش بخير؟ شتوشك يا اخوي 100 درجة قلت لك كل هو كل النصر عنده شارب اخويا بشنو مستقبلي يا رجل عوف عوف غني انا قلت لك خلي منا يجي تجبت الحديدة ايه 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 يا يابا الله عاش شمر عيني على قدامكم انا شمر عيني على يعني القلب بيك يا حافظ الله يا حافظ الله يساعدك حبيبي اهلا بخير بن هلا هذا تمام اقول شما خليني احكي وياك فارسي إيه؟ انا لانه ما اعرف كردي ايه شما كبريت نداري سيجار روشن کنم بە یەک مەوج بە یەک مەوج قسەم لەگەڵاکە من لێو تێناگەم کاکە گیان لك انت فهمه Merhaba. مەهرەبا Ateş varken nasıl sigaranı yandırıyorsun? ئەمە شێ پەنجای پیانای خستیە و دی بە قوربان ها تێناگەم تێ تێناگەم چی دەوێ Ateş sigaram yandırım. نەهی تم پەندا هەیە تم هەندا هەیە لعنت الله عليك وعلى الخلفوك برا سەوتم بیستووە فينا شخاطة خلا نورز تو ئەو خوایە تۆ بەو شێوەیە قسە مەکە بە هەر وتوبێشتە قسەکەی وا قسە مەکە بە قوربانە بم قوزڵ قوڵەوە عەمرت نەمێنێ ئاوا ئاڵی سەرپێی کەرێک خواردووە. Ateş istiyorum. Ne söylesin? Kendin kafam bozma. لك هذا يغلط تم علينا هندا है तुम हंदा है अगर इस काम कमीने पर रोटी का तोला भी दिया तो नहीं ها جاوبه قلبي نارك وەرە خوایە بە قوربانی بەشێ بم باشە کاکە ئێوە بۆ ناگەڕێنەوە بۆ مەملەکەتی خۆتان لك شما آتش نداری آتش کاکە گیان پێم نییە پێ جگەرم پێ نییە عندك الله ئەکبەر ئەرێ کاکە تۆ بۆ واکەی ئەمە مقرقێنێکی عیب ناکەی هانەی خەڵکەکەی زۆر جوانی مردوو نەمرێڵی کیسەڵی تو لە قەپاغەکە هاتوویتە دەرەوە Ateş istiyorum fazla konuşma. کۆنوشمان نییە فەزڵەش نییە ئیتر تەواو سەزمەکە احترامی خۆ بگرە تقعد لعنت الله عليك ها، مش هذا سنابة. والله İstiyorum. ئێستێرم نییە ئێستێرم نییە Ateş. ئەو پلیقێنمەوە قسە بکەی ها ماشەڵڵا لەو دەم و فوقا ئەڵێ لەحم بە عەجینێ دەدەمە لا Ahlan. Ahlan. آه. ئەمە دیسانەوە جەنابی لێرەی ئەی دیسانەوە جەنابی شێ تۆی هێنا بۆ ئێرە من واجبەکەم لێرەیە دەدە باش ئەی جەنابی کێکی لێرە سەیرم هەموو لچە دەوری منی یاوە کاکە گیان ئەمە لێرە دانیشتم ئیسراحەتێ بکەم ئەم دوانە هاتوون ئێ ئەمە لێسەرنی پێکەن و بۆ یەکی ئێسەرنەوانێ ئەڵێی کۆتری ئاقۆن ئەمە Aka. تۆ درۆکەی تۆ تۆ درۆکەی قەپۆس ها Türklerine ben am kuş. اسمع عزمة على كباب دجاج شوي قاس شي عزمة ابو اسماعيل احنا بالخدمة ئێ چی ئەڵێ چی کاکە گیان Açın nanek koyma جا من تێریشم بەس لەبەر خاتیەوە هەریەم دەسیم دەم و چاو بەری ئانا ئەوانە بەری سەری ئەمڕۆ حەسوکانە ئەڵێی پەپولەن پیاوان حەز دەکات لەگەڵتانا بێت ئەوە ئەڵێی پۆپولێ ها اقعد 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 بعد هسه انا ابو اسماعيل والله انت خوش ولد خەتای ئەمە خەتای ئەمە خوش ولد هەرەشی بەم يلا. منە بەی ئەوان بەرە ئەوە تا ئەو بن داوەتێ بۆ داوەتم بۆکەن تۆ لێرە ڕاوەسی ناجوڵیت دوای پارووی شوبوێنم نەخێر بۆ خۆتی بێنە اقعد راح نتغدى يلا ابو اسماعيل يلا ابو اسماعيل چاو لێ بێ گەنگە خۆش ئەم هەموو لچە دەورەی منیە عەمرتان نەمێنێ بۆ چی بەشەرێکن خوایە بە چاقی بەشێ بم ئەمڕۆ ئێرەم دۆزیەوە ئیسراحەت کەم ئەم بەڵێن قوربانی ئەو پێکەری نەبم باشە باشە دۆزانی چی تخوا گوناح دێ پیاویشی وەکو من ئەوە تا ئەسەش دینە بێ بخچێ نەکراوە بێ دەخە دە بۆت دەکەم دە تۆ بۆت دەکەم عاجز مەبە خانوویشی چەپەکە بۆکەم لە پەنایەکە باشە بە قوربان ئەزانیشی بۆی بەس خۆم و خۆمین دەقەی ناکە دە تۆ ئەگەر هەر نەبوو هەر نەبوو دانێکی کە بۆ ڕازی کە بە قوربان ها خۆمت خوا ئینجا بیرم نەبوو پێ بڵێم یا قوماشمان بۆ تۆ باوە کراس ئای شاوە بەشە ئەفم کەی بیرم خەریکە کەرم ئەزانی چی ئەزانی چی دەتوانم پێم بڵێ وەڵای پێم ناخۆشە ئێ چیە کەرە کەرێ لێ دەتومەتە دەتە ئەزانی چۆن بەسەری خۆم کەس بەقیمە دەوڵەمەند نییە ئا وەرە بە دڵی خۆم قوماش هەڵگرە هەم پێچوپەنای نا یعنی هیچ نییە نییە ئەزانی چی بکە تۆ ئا تەقی ناکە چار نییە ئەگەر هەر نەبوو خۆ بە قوربانی ئەو دەمە بم ئەم کەرێ چیە گرتووتە بەدەمتەوە ها ئێ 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 چۆنی مەلازم چۆنی باوکم چاشی دانیشە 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 ناقینا مەلازم بەخوا گرەی لێکەم خۆم بە پێی خۆمیان بە دوا مەلا باشە نا خۆمیان بە دوای خۆمیان بە دوای ئەو مارێمان بۆ بکەو دە باشە باشە پێی بڵێ ئێ خوا حافیزی بێخوا خوا لەگەڵ خوا لەگەڵ ها کوڕم باشی. بەخێر بێ چۆنی کوڕم چاشی شکر ئەوە هەمووی بۆ جێبەجێ کردیەوە قسەم لەگەڵ مەلاژ ناکرد مەلاما بۆم لێرێ بۆم مەلاکردنی ئەو کچێ با تۆش دەچاتی بێ باوشی من ئێستا ئا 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 ئەو بوو هەمووی تەواو بوو ڕاکە زۆر شتیش لەسەر مەکەوە جا مطمئن بم یعنی ئەوە ئا کوڕم خۆم مەچم بە دوایە تۆ تۆ قسە لە قسەی نا بۆ ئەکەی تۆ نا مامە گیان خۆ من مەخسەرم ئەوە نییە مەخسەرم ئەوە ئیشەکەمان زوو کۆتایی پێ بێت تۆ ئەرە کاری خێرە تا زوو ببڕێتەوە چاکە ئێ کوڕی خۆم تۆ لەو ساکەوە ئەگە یعنی خەموو دەرودراسەکان ئەزانم من چەند هەوڵ بۆ تۆیم چەند ئاگام لە تۆیە کوڕی باوکی مامە باوکم گیان ئینشەڵڵا پێوقەیمی تۆ بەخێرە بێ بەس ئەوە تاکید خۆی بوو وەنا کوڕم خۆی بوو ئەی نەبوو مەلازم ئەی چۆن لێ نەبوو ئەو تۆ بۆ لێ تۆ کامرا کوڕم بۆ هات پێک چووی با با دەنگیشی با خۆی ئا، ئا، خۆی بوو کوڕی من. من ئەڕۆمەوە سەرێ لە ماڵەوەم بزانم ئەگەر شتێ دایکم شتێکی بێ و دوای یا باشە بۆ ماڵی خۆت. باشە باشە سەلام لە تۆی دایک تۆ بۆ ئەوێ؟ ئا ئەم چۆن نام ئەی چۆن باشە نام مامە گیان. دەبڕۆ دەی باش. باوکی دەبڕۆ دەی ئەی تخوا ئەمە سەری دەهەم جارمانە ئاوا خەڵک کۆ بکەینەوە و سوودیشی نەبوو بەخوا ڕۆڵە کوڕم زۆر نەگبەشی. شانس و ناوچەوانی خۆمن دایە پێم وت بە مام وتم با بێم لەگەڵتان وتی نە کوڕم پێویست بە تۆ ناکا خۆمان مەلاکە ناسین بەش و بەخسەی ئێمە بێت ئێ باشە قەی ناکە مەعنای هەیە ئەوە چیە دانە سەعاتە ڕۆیشتوو بەخواکەم هیچیان بەسەر ناتبێ قەی ناکا. گوێی شەیتان کەر بێ کوڕی خۆم بیر لە شتی وا مەکەرەوە ئیشەڵا هیچ نابێ. ئەی باوکە ڕۆ بچم ئەی باوکە ڕۆ ماما کوڕم دەستم مەگرە دەستم مەگرە وای باوکی وای باوکە مەلایان هێنا دەی بەخۆش ماما ئەی باوکە ڕۆ وای وای باوکە ڕۆ باوکی ژیان ئەوە چییە؟ واز بێنە چی چییە واز بێنە کوڕم واز کورە ئەگەر ئەو ناوچانە نەبێ بۆ تووشیەوە بینێ ئێستا چی وەخت بکە؟ دوودانە ساعت ڕێگە لە تەواوی تەداریمانەکە ئەی چی بابا تۆ پێم بڵێ مەلاکەتان بۆ نەهێناوە خوا لەناو دەمی تۆ بە مەلای چی مەلاکۆ تا لە تەوارەکە خوا بکاویش نەمرێ ئەی تۆ ئەمە ڕوو بەچەوی چییە بە دەم و چاوتەوە بەخوا تۆش کەر و بێ عەقڵی سیارەکەمان ساعتێک تەقی بۆ خۆی لە عەمودێک واڵا و قەڵب وە ئەوە ماڵمان کاون بوو باوکە نەڕۆ وەزاری مەلاتان هێناوە مەلای چی یەواش یەواش مەلا باوکە نەڕۆ مامە گیان ئەی بۆ شایەتەکەمان کوا وەرە شایەت هەمووی کات و تەواو باشە دایە وا ڕەحمی بە ئێمەش کرد ئەوە هەمووی شانس و ناوچارەکەی من ئاوایە ئەی باوکە نەڕۆ خۆت بخۆ کوڕی خۆم چی بکەی دەسەڵاتمان نییە. چۆن ئەوە ناخۆم چۆن ئەوە ناخۆم من تەحەداکەم مادام من شانسەکەی من ئاوای لێیە ئەبێ هەموو شتیان بۆ من بێت خۆم هەموو شتێکم ئەبێ هەموو کەس بزانێ کە من هەم وەڵای لۆکە بۆی لێ بابا ئایا تا چمە مزگەوتەکەی ئەو بەرمەلاکەی ئێمە تاوانی و ڕێژیان ماڵەکە بڕۆ ئیش جا خێرا مامە پەلە بپەڕینەوە ئەو بەری ژادەکە تەکسی ئەگرینەوە بم بۆ لای ئەو مەلایە باشە بە قوربان خێراکە دەی من هەرچەکم وت تۆ لە دوای من ئێوەیتەوە باشە چی بوو؟